هەیە ئێستا پامێری ئێمە ئاری سابیر لە کوێوە زانیاریمان بۆ گوازێتەوە ئاری سلااو لەبێ زانیاریەکان چیە لە کۆیەوە شخان دیارە ئەمڕۆ جارێکی تر ژمارەیەک لە مامۆستاانی ناڕازی کە ئەنجومی مامۆستاانی ناڕازیان پێکناوە گرنگێکی ناڕازیان لە بەردەم پەلوەزی کۆی ئەنجامدا دیارە ئەم مامۆستایانە ئەمڕۆ دوو پەیامیان هەبوو پەیامێکیان ئەو بوو کە ئەوان ناڕزانین دەوەی کە ماوەیەکە فشارێکی زۆر بەچە مامۆستایان دەکرێت بۆ ئەوەی بەتەواوەتی بچنەوە هۆڵەکانی سوێندن و بایکۆت بەتەواوەتی بشکێت ئەو مامۆستایانەی کە تاکوێکە دەچنەوە هۆڵەکانی سوێندن لە پەی مانگەکانی نەزانکۆ وروها پیامێکی ئەو بوو کە لەلایەن کۆنتەکسێکی ناساوە ئۆتۆمبیلێک لە مامۆستایەکان زیانی پێگەیەندراوە چەند شوێنێکی بە دەڕاستی زوو بە سلایی دەیدراوە و زیانی پێگەیشتووە دیارە ئەوە نیگەرانی ئەویان دەربڕی وروها داوایان کرد کە حکوومەت ئاوری بگیر لە مامۆستایاندات ئەوان پێیان وایە بەم بڕیارەی حکوومەت مازیاتکردی ١٠٠٠٠ دینار و ١٥٠٠٠ دینار بۆ مامۆستایان ناتوانێت کێشەکانی مامۆستایان چارەسەر بکات وروها بەشێک لە خوێندکارانی زانکۆی کۆیە لە بەشی یاساش ئەوانیش لە بەردەم پەروەردەی کۆیە لەگەڵ مامۆستایان خۆبنەوە و شیوانی خۆیان بۆ مامۆستایان دەربڕی یەکێک لە مامۆستایەکانیان سزا دراوە کە هەم لە هەمان کاتدا مامۆستای زانکۆی تەکنیکی کۆیە و وانە دێشە لە زانکۆی کۆیە ئەوان داوایان کرد کە ئەو سزای هەڵبۆشێتەوە و داوایان کرد حکومەت گوێ لە داواکاریەکانی مامۆستایان بکرێت وە پێیان وایە ئەگەر حکومەت بەدرونێتە خەر مامۆستا ناتوانێت بەدرونێتی ئارامەوە بە شێوازێکی پاش بچێتە هۆڵەکانی سوێندن و بە جدی وانە بڵێتەوە پێیان وایە ئەو سنانی کە ئێستاش بایکۆتی داشکاوە سوتنەوە هۆڵەکانی سوێندن وەکو پێویست وانە نامێنەوە وە بۆی ئەمڕۆژ لە نەحەی تاکە خوێندکاران جارێکی تر خۆپشاندان دەکەن لەبەرەوەی پێیان وایە چوار ڕۆژ لە هەفتەیەکدا دەوام ناتوانێت وانەکانیان تەواو بکەن ناتوانن بە باشی خۆیان ئامادەکەن بۆ تاخکردنەوەکان بۆیە داوا دەکەن کە لە هەفتەیەکدا بێتەوە شەش ڕۆژ و حکوومەت موتی مامۆستایان باش بکاتەوە و خۆی لێ بکاتەوە ئەگەرنا ئەوان بەم چاڕۆژە زیانێکی زۆریان پێدەگات ناتوانن مەنهەجەکانیان تەواو بکەن و لە کۆتاییدا زیان بە خوێندکاران دەگات کە لە تاخکردنەوەکاندا وەکو پێویست نابن سەرکەوتی نابن بەڵێ زۆر سوپاس ئاری سابیر لە کۆیەوە پامێری کێنن سوپاس دەکەین